سڵاو بەڕێزان من ئوسامە ئەحمەدم ئەمڕۆ شیکردنەوە و پێداچوونەوەیەک دەکەم بۆ ئەڵقەی نۆیەمی زنجیرەی House of the Dragon. ئەم ئەڵقەیە بوو بە دەستپێکی سەماکە وەک لە ئەڵقەی ڕابردوو بینیمان کاتێک پاشاکە مرد پاشا ڤسیریس دوای 26 ساڵ لە حوکمڕانیکردنی وێسترۆس مرد دوای ئەوە یەکسەر سەمای ئەژدیهاکان دەستی پێکرد کە ڕووداوێکە و ناسراوە لە تاریخ و مێژووی تارگەریانەکان بەوەی کە تارگەریانەکان لەگەڵ یەکتری کەوتنە شەڕ و جەنگێکی ناوخۆی لە نێوانیان دروست بوو. هەر بۆیەشە دەبینین سەرەتای ئەڵقەکە بە شێوازێکی زۆر جوان بە تاریکی دەست پێدەکات کۆشکەکە بە تاریکی دەبینین ئەمەش مانای ئەوەیە کە جەنگێکی شوم بەڕێوەیە. جا هەرچەندە ئەو ڕووداوە بە سەمای ئەژدیهاکان ناسراوە، بەڵام لێکۆڵەرانی مێژووی تارگریانەکان باس لەوە دەکەن کە دەبوو زیاتر بە مردنی ئەژدیهاکان ناسرابا، لەبەر ئەوەی لە کۆتایی ئەم ڕووداوە دەبێتە هۆی مردنی چەندەها ئەژدیها و تا ئاستێکی زۆر خانەوادەی تارگریانەکان کە بە خانەوادەی ئەژدیهاکان ناسراوە تا ئاستێکی زۆر لاواز دەبن و نزیک دەبنەوە لە لەناوچوون. جا لەم ڤیدیۆیە شیکردنەوە بۆ سات بە ساتی ڕووداوەکان دەکەم ئەگەر بابەتێک هەیە پەیوەستە بە کتێبەکان باسی لێوە دەکەم ئەگەر بابەتێک هەیە پەیوەستە بە ئەڵقەکانی ڕابردوو بە هەمان شێوە باسی لێوە دەکەم بەڵام هیچ spoiler ێکی ڕووداوەکانی داهاتوو ناکەم لانی کەم بابەتێک باس ناکەم کە پێشتر بە شێوازێک لە شێوازەکان نەمانزانیبێت هەندێک شت لەوانەیە پیشانیشمان نەدرابن بەڵام بە شێوازێک پێشتر زانیومانە کە ڕوودەدات. جا پێش ئەوەی scene ەکان ڕوون بکەینەوە لێکیان بدەینەوە ئەگەر دیقەتێک بخەینە سەر ئەو مۆسیقایە کە لە سەرەتاوە دەست پێ دەکا بەڕاستی ڕامین جەوادی پێشتریش لە چەند ڤیدیۆیەک باسم کردووە شایەنی ڕێزێکی زۆرە ئەوەی کە ئەو لە ڕێی مۆسیقاکەوە وای کردووە کە جیهانەکە زیاتر دەوڵەمەند بێ بەڕاستی شتێکە کە کەم مۆسیقاژەن توانیویانە بیکەن بۆ جیهانێک یان دەتوانم بڵێم هیچ بەرهەمێکی ئەو جیهانە ئاوا ناناسرێ و هیچ بەرهەمێک هەمان چێژی نابێت ئەگەر مۆسیقاژەنێکی وەکو ڕامین جەوادی لە پشت نەبێت. ئەو مۆسیقاش کە لە سەرەتای ئەڵقەکەوە دەژەنرێت مانایەکی زۆر جوان دەدات زیاتر وەکو ئەو مۆسیقایەوە کە پێی دەوترا Light of the Seven کە لە وەرزی حەفتەم بینیمان کاتێک سێرسی پەرستگاکەی ڕووخاند ڕێک هاوشێوەی ئەوە سەرەتا بە پیانۆیەک دەست پێ دەکات دواتر مۆسیقاکە زیاتر گەرم دەبێت و حەماسەت دەبێت لەوانەشە سەرەتا زۆر هەست پێ نەکەین بەڵام پێم وایە دوای چەند جارێک گوێ لێگرتنەوەی و چەند جارێک بینینەوەی ئەم scene ە دەتوانین چێژێکی زیاتر لەم مۆسیقایە ببینین. لە هەمان کاتدا مۆسیقاکەش ناوی چارەنووسی شانشینەکانە، ئەمەش پیشانی دەدات کە لێرەوە چارەنووسی ئەو شانشینانە کە حەفت شانشینن بە تەواوی دەگۆڕێت، بەتایبەت بەو ڕووداوانەی کە لە داهاتوودا ڕوودەدەن. جا وەک باسم کرد هەر لە سەرەتاوە کۆشکەکە دەبینین کە تاریکە، خەڵکانێکی کەم لە دەرەوەن، یەکێک لەوانە خزمەتکارێکی بچووکە کە دواتر بە چێشتخانەکەدا دەڕوات، کە دەبینین لێرە چەند گرنگی بە دیتەر و ناوەڕۆکەکان دراوە، پێم وایە یەکەم جارە کۆشکەکە وا بە فراوانی پێشاندرا بەتایبەت کە چێشتخانە یەکەم جارە بین لە جیهانی وێسترۆس پێم وابێت. دەزانین کە ئەو خزمەتکارە دەچێتە لای تالیا کە لە هەمان کاتدا خزمەتکاری ئەلیسێنتە، ئەویش لای خۆیەوە دەچێت لای ئەلیسێنت و پێی دەڵێت کە پاشا مردووە، ئەلیسێنتیش داوای لێ دەکات کە ئەم بابەتە بە نهێنی بپارێزێت. وە دەشبینین کە ئەلیسێنت چەندە پێی ناخۆشە و چەندە دڵگران دەبێت بەوەی کە هاوسەرەکەی مردووە، بەڵام لەگەڵ ئەوەشدا پێدەچێت کە حەزێکی ئاسوودەبوونی هەبێت کە لە کۆتاییدا پاشا مردووە و ئەو ئازاد بووە. دواتر تالیا دەبینین کە لەسەر tower ەکە لە هەمان کۆشکدا مۆمەکان پێدەکات، لەوێ ڕاستە ئەلیسێنت پێیگوت کە دەبێت مردنی پاشا بە نهێنی بپارێزێت، و دەشکرێ ئەو مۆمانە وەکو وەفایەک و ڕێزێک بۆ پاشا پێ بکات، وەک ئەوەی کە دەبینین زۆر جار لە مەراسیمەکانی کۆچکردن مۆمەکان پێ دەکرێن، بەڵام لە هەمان کاتدا بە ئەگەرێکی زۆرەوە ئەمەش نیشانەیەکە تا بە میساریای بڵێت کە لە دەرەوەیە بەوەی پێ بڵێت کە پاشا مردووە. هەر لەبەر ئەمەشە دواتر دەبینین کە میساریا زانیویەتی هەرچەندە ئۆتۆ قەدەغەی دەکات کە هەواڵەکە بڵاو بێتەوە، بەڵام دواتر دەبینین کە میساریا ئەو هەواڵەی زانیوە. کاتێک ئەلیسێنت دەچێتە لای باوکی، دەبینین لەوێ دووبارە پەنجەکانی هەڵدەکۆڵێ. ئەمەشمان پێشتر زۆر جار بینیبوو کە وەک ئەوایانی نۆکانی خۆی بخوا و پەنجەکانی هەڵبکۆڵێ. ئەمە زیاتر لەو کاتاندا بووە کە ئەلیسێنت لە دوودڵی و دڵەڕاوکێدا بووە. لەوێ باس لە دوایین قسەکانی ڤیسیریس دەکا کە بۆ ئەلیسێنتی کرد. ئەو قسانە بۆ ئۆتۆ هایتاوەر دەکا، پێی دەڵێ کە پاشا لە کۆتا ساتەکانی دەیویست کە ئێگۆنی کوڕم ببێت بە پاشا و شوێنگرەوەی. جا لەوانەیە خەڵکانێکی زۆر بەتایبەت کە ئەوانەی لایەنگری جل سەوزەکانن بڵێن کە ئەلیسێنت بەڵێ خۆی وا تێگەیشتووە و هیچ لێکدانەوەیەکی بۆ سوود و قازانجی خۆی دروست نەکردووە، بەڵام من پێم وایە ئەمە هەڵەیە و ئەلیسێنت بە ئەنقەست یاخود دەتوانم بڵێم تا ئاستێک بە ئەنقەست ئەمەی بە مەسڵەحەتی خۆی گەڕاندەوە. یەکەمیان لەبەر ئەوەی پاشا هەرگیز ڕێک وشەی ئەوەی بەکار نەهێنا کە بڵێ ئێگۆن دەبێ ببێ بە شوێنگرەوەی من، هەرگیز نەیگوت کە دەبێ کوڕەکەم ببێت بە شوێنگرەوەی من. دووەم، پاشا باسی خەونێک دەکات و دەڵێ پێشتر باسی ئەو خەونەمان کردووە، بەڵام دەبینین کە هەرگیز لەگەڵ ئەلیسێنت باسی ئەو خەونەی نەکردووە. بۆچی ئەلیسێنت بیر لەوە ناکاتەوە کە پێشتر پاشا باسی ئەو خەونەی لەگەڵ نەکردووە و دەکرێ ئەم قسانە بۆ کەسێکی تر بکا؟ لە کاتێکدا باشیش دەزانین کە پێشتر پاشا ئەم قسانەی لەگەڵ ڕنێریا کردووە. و. وە هیچ خەونێکیش پێشتر بۆ ئەلیسێنت باس نەکراوە لەلایەن ڤیسیریسەوە کە باس لە کوڕەکەیان بکات، بەڵکو خەونی ئێگۆنی یەکەمە کە ئێگۆنی داگیرکەرە پێشتر پاشا بۆ ڕنێریا باس کردبوو. جا لەوێ کە دەڵێ پێشتر بۆ تۆم باس کرد ئەلیسێنت هیچ بیر لەوە ناکاتەوە کە پێشتر هیچی بۆ باس نەکردووە. خاڵی سێیەمیش لە ئەڵقەی ڕابردووش لە شیکردنەوەکە باسم کرد ئەو دەرمانەی کە بە پاشا دەدرێت دەرمانێکە کە دەبێتە هۆی خەڵەفان و وا دەکا هەندێک قسە بکا کە لەوانەیە بیری لایان نەبێ. بۆچی ئەو دەرمانەی پێ دەدەن؟ ئایا ناکرێ ئەم دەرمانە وەکو هۆکارێک بەکاربێنن تا پاشا هەندێک قسە بکا کە لە مەسڵەحەتی خۆیان بۆیان بگەڕێتەوە؟ جا هەموو ئەمانە و دواتریش کە ئەلیسێن دەڵێ من گوێم لە پاشا بوو کە کوڕەکەی ئێمەی کرد بە شوێنگرەوەی خۆی، پێم وایە جۆرێکە لە خۆ هەڵخەڵەتاندن، ئەلیسێنت وەک ئەو وایە کە خۆی هەڵبخەڵەتێنێ بەوەی قسەکانی پاشا لە مەسڵەحەت و قازانجی خۆی هەڵبگەڕێنێتەوە. کۆبوونەوەی ئەنجومەن دەبینین لە بارەی مردنی پاشاوە، لە ناوی ئەڵقەکەش دیارە کە ناوی ئەڵقەکە بریتیە لە ئەنجومەنی سەوز، بۆش بۆمان ڕوون دەبێتەوە کە لانی کەم تا کۆتایی ئەڵقەکە تەواوی ئەنجومەنەکە دەبن بە جل سەوزەکان و هەموویان لایەنگری ئەلیسێنت دەبن. لەوێ ئۆتۆ ڕایدەگەیەنێت کە پاشا مردووە و باسیش لەوە دەکات کە لە کاتی مردنی کوڕەکەی خۆی کرد بە شوێنگرەوەی خۆی، هەر بۆیەشە قەلی نامەبەری ناردوون بۆ هەریەکە لە هایگاردن هەروەها ڕیڤەرڕەن کە ئەمانە زیاتر لایەنگری جلە سەوزەکانن تا پشتگیری ئەوان وەربگرن و شوێنەکەی خۆیان زیاتر قایم بکەن. جا لێرە دەبینین کە هەموو ئەوانەی لە ئەنجومەنەکە دانیشتوون پێشتر پلانیان بۆ ئەمە داناوە و باسیان لەوە کردووە کە پاشا بمرێت ئێگۆن بکەن بە شوێنگرەوەی جگە لە ئەلیسێنت و هەروەها لایمن بیزبری. جا لە کتێبەکە باس لەوە ناکرێت کە پێشتر پلان بۆ ئەمە دانرابێت و دوای ئەوەی کە ئەلیسێنت ئەمە دەزانێ خۆی هەموویان کۆدەبنەوە و لەوێ لە ڕێی گفتوگۆیەکی زۆرەوە کە لە کتێبەکە زۆر باسی لێوە دەکات لە ڕێی گفتوگۆیەکی زۆرەوە لە کۆتاییدا دەگەن بە ڕێکەوتن بەڵام لێرە لە زنجیرەکە بینیمان کە سەرەتا بەشێکی زۆریان ڕێکەوتبوون دوای ئەوەش لایمن بیزبری کە زانیمان ئەو لە پلانەکەی نەدەزانی ناڕەزایی خۆی بەمە دەردەبڕێ و دەڵێ کە پێشتر ئێمە سوێندمان بۆ ڕنێریا خواردووە، هەرچەندە تایرن لانستەر دەڵێ من ئەو کاتە بچووک بووم کە سوێندم بۆی خوارد، بەڵام لایمن دەڵێ کە من پێشتر سوێندم بۆ پاشا خواردووە کە دڵسۆز بم بۆ کچەکەی، لە هەمان کاتدا باوەڕ بەوەش ناکا کە پاشا لە کۆتا ساتەکانی ژیانی بڕیارێکی ئاوا گەورە بدات. هەر بۆیەشە دەگات بە ئاستێک کە تەنانەت گومانی ئەوە دەکات کە لەوانەیە شاژن ژەهری بەو دابێت. ئەمەش لە کتێبەکە تا ئاستێک باش باس کراوە، لەبەر ئەوەی لە کتێبەکە پێشتر باسمان کرد کە پاشا لە کتێبەکە ساغ و سەلامەت بووە هیچ نەخۆشیەکی نەبوو. هەر بۆیەشە گومانێک بڵاو بوویەوە کە لەوانەیە شاژن بە جۆرێک لە جۆرەکان ژەهری پێ دابێت. هەر بۆیەشە هەم لە کتێبەکە و هەمیش لە زنجیرەکە دوای ئەمە کریستن کۆل لایمن بیزبری دەکوژێت بەڵام کوشتنەکە جیاوازە لە کتێبەکە لە نێوان زنجیرەکە لە زنجیرەکە وەک بینیمان کە سەری بە مێزەکەدا کێشا و سەری شکا هەر بۆیەشە مرد بەڵام لە کتێبەکە چەند لێکدانەوەیەکی هەن یەکێکیش دەڵێ کە بە شمشێر ملی بڕی یەکێکیش دەڵێ خرایە زیندانەوە دواتر لەوێ مرد یەکێکیش دەڵێ کە لە پەنجەرەکە فڕێیاندایە خوارەوە. بەڵام گرنگی ئەوەیە لە کۆتاییەکەیدا لایمن بیزبری دەمرێت و هەموو ئەنجومەنەکە دەبێت بە دڵسەوزەکان، تەنیا دوو سەربازەکە کە کریستن کۆڵن و هەروەها هارۆڵد ویستەرلینگن، کە یەکێکیان پاسەوانی شاهانەیە ئەوی تریش فەرماندەی پاسەوانی شاهانەیە، ئەوانە ئەندام نین لە ئەنجومەن بۆیە ئەوانە ناخرێنە ناو ئەنجومەنی سەوزەوە، بەڵام دەبینین لەوێ کریستن کۆل لایەنگری سەوزەکانە، بەڵام لای خۆیەوە هارۆڵد ویستەرلینگ تا ئەو کاتەش دوودڵە و تەواو دڵنیا نییە لەوەی کە ئەوان دەیکەن. جا دەزانین کە ئۆتۆ هایتاوەر هەمووان لەوێ دەهێڵێتەوە و دەرگای کۆشکەکە تەواو دادەخات، نایەوێ هەواڵەکە بچێت بۆ دەرەوە، لەبەر ئەوەی نایەوێ ڕنێریا بزانێت لە ترسی ئەوەی کە بێت و داوای کۆشکی پاشایەتی بکات، لە هەمان کاتدا دەیانەوێ نامە بۆ بۆرس براتیۆن بنێرن کە دەکاتە برای بۆرمن براتیۆن کە پێشتر بینیبوومان، نامە بۆ ئەو دەنێرن کە ڕێککەوتنیان لەگەڵ بکەن، ئەوەیە دواتر دەزانین ڕێککەوتنەکە چۆن دەبێت. وە دەڵێ پێویستە چارەسەرێک بۆ کێشەی ڕنێریا بدۆزنەوە بە دیاریکراویش دەیەوێ ڕنێریا و منداڵەکانی بکوژن لێرەشەوە کێشە دەکەوێتە نێوان هەریەکە لە ئەلیسنت و ئۆتۆ بەتایبەت کە ئەلیسنت داوا دەکا ئەوان بمێنن و دراگۆنستۆن بەوان بدرێت بەڵام ئۆتۆ داوا دەکا کە هارۆڵد وێستەرلینگ بچێت و ئەوان بکوژێت. هەر بۆیەشە لێرە هارۆڵد وێستەرلینگ تەواو خۆی یەکلا دەکاتەوە، ئەو کەسێک نییە کە سوێندەکانی خۆی بشکێنێت، بۆیە جلە سپیەکەی لەبەر دەکات و واز دێنێت. جا لە کتێبەکە هارۆڵد وێستەرلینگ ئەسڵەن ئەو کاتە هەر نەماوە، نزیکەی 20 ساڵ پێش ئەو کاتە هارۆڵد وێستەرلینگ مردووە، بەڵام شتێکی سەرسامکەر دەبێت کە بزانین دوای ئەوەی چووە دەرەوە ئایا چی بەسەر دێ، ئایا دەبێت بە لایەنگر ڕێنێریا یان ون دەبێت و نامێنێت. هەر لە کتێبەکە لاری سترۆنگیش لە هەمان کاتدا لە ئەنجومەنە و لەوێ داوایان دەکات کە سوێندی خوێن بخۆن، ئەوەیە کە دەستی خۆیان دەبڕن و دەست دەخەنە ناو دەستی یەکتر، ئەمە سوێندی خوێنی پێ دەڵێن کە بەڵێن دەدەن هەموویان بۆ یەکتری دڵسۆز بن. لە scene ی دواتر هێلێنا دەبینین کە لەگەڵ منداڵەکانیەتی، لەوێ ئەلیسێنت هەواڵی ئەوەی بۆ دێنێ کە باوکی مردووە، بەڵام هێلێنا شتێکی سەرسامکەر دەڵێ کە لە ئەڵقەی ڕابردووش هەمان شتی گوت، کاتێک دەڵێ ئاگاداری ئەو دڕندەیە بن کە لە ژێر تەختەکەیە. جا دەزانین کە هێلێنا خەونبینە و پێشبینی چەند ڕووداوێک دەکا. پێشتریش چەند پێشبینیەکی کردبوو کە جێبەجێ بوون لەوانە کوێربوونی چاوی ئەیمند، دەکرێت لێرەش باس لە ئەوە بکات کە لە کۆتایی ئەڵقەکە ڕوودەدات کاتێک مەیلیس لە ژێر بانەکە هاتە دەرەوە، لەوانەیە ئەو دڕندەیە مەیلیس بێت بەڵام ئەکرێ شتێکی تری بێت لەبەر ئەوەی نامەوێت spoil کەم لێتان شتێک هەیە کە لە داهاتوودا ڕوودەدات لەوانەیە مەبەستی ئەو بێت. دوای ئەوە ئەلیسێنت هەریەکە لە ئێمند و کریستن کۆڵ ڕادەسپێرێت تاکو بچن ئێگۆن بدۆزنەوە لەبەر ئەوەی ئێگۆن دیار نییە. لە هەمان کاتدا ئۆتۆش لای خۆیەوە جمکەکانی کارگێل کە هەریەکە لە ئێریک و ئاراکن دەنێرێت. ئەو دوو جمکەش ئەوەندە لێک دەچن کە دەڵێن ئەو سەربازانەش کە لەگەڵ ئەوان بوون تەنانەت لێکیان جیا نەدەکردنەوە. جا هەڵبژاردنی ئەو کەسایەتیانە کە بچن ئێگۆن بدۆزنەوە لەلایەن هەریەکە لە ئەلیسنت بە جیا و ئۆتۆ بە جیا، چارەنووسی ڕنێریا دیاری دەکا ئایا ڕنێریا دەمێنێت یاخود دەمرێت. ڕێنیس دەرگای لەسەر دادەخرێ، دەرگای کۆشکەکە بەسەر ڕنیس دادەخرێ، ئەمەش لەبەر ئەوەیە کە ڕێنیس پێشتر بینیمان کە لایەنگری ڕنێریای کرد کاتێک ڤێمێن ڤلاریان هات داوای ناوچەی خۆی کرد، هەر بۆیەشە دڵنیانین کە ئایا ئەو لایەنگری سەوزەکان دەبێ یاخود دەچێ بۆ لای ڕنێریا، بۆیە لەوێ بەندیان کرد. دواتریش ئەو لە پەنجەرەکە دەبینێ کە لۆرد و سەرکردەکان دەچن تاکو سوێندی وەفا بۆ ئێگۆن هەروەها بۆ ئۆتۆ هایتاوەر بخۆن. تالیا و کۆمەڵە خەڵکێکی تر دەگیرێن کە لەوانەیە نهێنیەکە بزانن، جا لە کتێبەکە باس لەوە دەکرێت یان دەگیرێن یانیش دەکوژرێن دواتر، ئەوەش کە زانراوە تالیا ئەو نهێنیانەی ئاشکرا کردووە لەوانەیە کاری لاری سترۆنگ بێت، بەتایبەت کە دواتر کازوێل پێی دەڵێت کە ئەو سەرکردەی دانپێدانانە، لە کتێبەکەش باس لەوە کراوە کە لاری سترۆنگ سەرکردەی دانپێدانانە کە بە تازی و بە ئەزیەتدان دانپێدانانی وەردەگرت، هەروەها بۆ ڤسیریس و ئێگۆنی دووەمی سەرکردەی نهێنیەکانە بەڵام تا ئێستا ئەو نازناوەی لە زنجیرەکە لێ نراوە. گەڕانی ئێمند و کریستن لەلایەک و دواتریش لەولاوە براکانی ئێریک و ئاراک بەردەوامە بەدوای ئێگۆندا، بەڵام لەوێ دەبینین کە ناچنە خانەی لەشفرۆشی، هەرچەندە لەوێش دەپرسن بەڵام دەزانن کە ئێگۆن لەوێ نییە، بەڵکو چووە بۆ شوێنێکی تر و زیاتر حەزی بە کارێکی ترە ئەوەیە کە شەڕی منداڵەکانە کە دواتر دەیبینین. دەگەڕێنەوە هۆڵەکە، لەوێ لۆردەکان کۆکراونەتەوە تا سوێندی وەفا بۆ ئێگۆنی دووەم بخۆن. دەزانین کە هەمووان لەسەر ئەوە ڕازی نین کە سوێندی پێشتر بە ڤیسیریسیان داوە سوێندەکەیان بشکێنن، لەوانەش سەرکردە مێری وێزەر کە هی خانەوادەی لۆنگ تەیبڵە کە دەکەوێتە ناوچەی ڕیچ کە خانەوادەیەکی زۆر بەناوبانگە، لە هەمان کاتیشدا خاتوو فێڵ هەروەها لۆرد کازوێڵ. لە کتێبەکە باس لەوە دەکات کە دەخرێنە بەندیخانە تا ڕای خۆیان بگۆڕن تا بێن بۆ لای سەوزەکان. بەڵام لێرە دەبینین کاتێک ئەوانی تر دەخرێنە بەندیخانە، لۆرد کازوێل کە کۆتاییانە لەوێ بڕیار دەدات کە سوێندی وەفا بۆ ئێگۆن بخوات، بەڵام لەوێ دەبینین کە دوودڵە، بەڵام لە سەرەوە لاری سترۆنگ ئاگای لێیە، لەوانەیە هەر ئەمەش بێ هۆکاری ئەوەی کە لە کۆتاییدا دەگیرێت. ئێمند لەگەڵ کریستن کۆل باس لەوە دەکات کە ئەو زیاتر شایەنی ئەوەیە ببێت بە پاشا بەتایبەت کە ئێمندی برای حەزی لێ نییە، لە هەمان کاتدا پێشنیاری ئەوە دەخاتە گەڕ کە لەوانەیە ئێمند لە ئێستادا بە کەشتییەک لە ڕێگا بێ بەرەو ناوچەی ییتی، شانشینێکی جیاوازە و پێشتر نەبینراوە لە جیهانی گەیم ئۆف ثرۆنز تەنیا باسی لێوە کراوە لە کتێبەکان، شێوازی ئەم شانشینەش و دروستکرانی خانەوادەکان زیاتر لەسەر شێوازی چینی ئێستایە، لە هەمان کاتدا بڕیاریشە لە ڕێی زنجیرەیەکی ئەنیمەیشنەوە ئەم شانشینە بە ئێمە بناسێنرێت. لەولاشەوە جمکەکانی کارگێل دەچنە مەیدانی شەڕ لەوێ دەبینین منداڵەکان بە زۆر شەڕیان پێدەکرێ ئێریک باسی خراپی ئەو پاشایە دەکات کە قەرارە لە داهاتوودا بێت کە ئێگۆنی دووەمە دەبینین لەوێ تەنانەت ئەو زۆڵانەش کە ئەو هەیەتی دەزانین کە پێشتر لە ئەڵقەکانی ڕابردوو باسمان کرد کە چەند منداڵێکی زۆڵی هەبووە لە کتێبەکە باس لە دوو منداڵ دەکات بەڵام لێرە پێدەچێت زیاتریش بن لەوێ دەبینین کە تەنانەت منداڵەکانی کە لەویشەوە ماونەتەوە زۆڵی ئەون دەخاتە ناو شەڕەکەوە. بەمەش وێنەیەکی جوانتر پیشانی براکەی خۆی دەدا کە دەکرێ پاشای داهاتوو چەندە خراپ بێت. هەر ئێریکیش بوو کە پێشتر هەواڵی ئەوەی کە ئێگۆن دەستی لەگەڵ کارەکەری تێکەڵ کردووە پێشتر ئەو هەواڵەی بە ئەلیسنت گەیاند بۆیە لەوانەیە زانیارییەکی زۆری نهێنی لەبارەی ئێگۆنەوە بزانێت. دواتر ئاریکی برای پێی دەڵێ کە ئەمە گرنگ نییە چونکە ئێمە تەنیا ئەرکێکمان هەیە کە پاراستنی ئێگۆنە. جا لەوانەیە هەر ئەم بابەتەش ببێتە هۆی جیابوونەوەی ئەم دوو برایە، لەبەر ئەوەی یەکێکیان ئەرکی بەلاوە گرنگترە یەکێکیان شکۆی بەلاوە گرنگترە، هەر بۆیە یەکێک دەچێتە لای جل سەوزەکان یەکێکیش دەچێتە لای جل ڕەشەکان. جەین کە کارەکتەرێکی نوێیە و نێردراوی میساریایە، جمکەکان دەبینێ و داوایان لێ دەکا گەر دەیانەوێ شوێنی ئێگۆن بزانن پێویستە کۆبوونەوەیەک ڕێکبخەن لە نێوان میساریا کە پێی دەڵێن وایت وۆرم لەگەڵ ئۆتۆ هایتاوەر. دوای ئەوەی کە لۆرد کازوێل هەوڵی ڕاکردن دەدا ئەوەیە کە دەگیرێ، ئۆتۆ دەزانێت کە بەهۆی پلانەکان و ئاشکراکردنی نهێنیەکە لەلایەن لاری سترۆنگەوە گیراوە، بەڵام لە هەمان کاتدا لە پەیوەندی نێوان لاری سترۆنگ هەروەها ئەلیسێنت دەترسێ. لە کتێبەکەش باس لێ دەکات کە لاری سترۆنگ کەسایەتیەک بوو کە کەس نازانێت تەنانەت لایەنگری کامە لایەنەشە. لە کۆشکەکەدا لەلایەن سایلنت سیستەرز لاشەی پاشا ئامادە دەکرێ. جا هەرچەندە لێرە پیشانی نادا بەڵام لە کتێبەکە باس لەوە دەکات کە لاشەی پاشا بۆ ماوەیەکی زۆر بە نهێنی هێڵرایەوە تەنانەت تا ئاستێک ڕۆوی کە لاشەکەی ڕزی ببوو. هەر لەوێش دەبینین کە تاجەکەی لەسەر دادەنرێ، لەبەرئەوەی دەبینین دواتر هەمان تاج بە ئێگۆنی دووەم نادرێت، بەڵکو تاجی ئێگۆنی داگیرکەر کە ئێگۆنی یەکەم بوو بە ئێگۆنی دووەم دەدرێت. کاتێک ئەلیسێنت دەچێتە لای ڕێنیس تاکو ڕازی بکات ببێت بە لایەنگری ئەوان، ڕێنیس پێی دەڵێت کە تۆ بوێرییەکی زۆرت هەیە کە داوای ئەمە دەکەیت. لەوێ ئەلیسێنت پێی دەڵێت کە تۆ زیانێکی زۆرت لەلایەن ڕنێریاوە بەرکەوتووە، بەتایبەت کە کچ و کوڕەکەی خۆت لەدەست داوە، ئەگەر بێیت بۆ لای ئێمە ئەوا ئێمە دەبین بە لایەنی هەرە بەهێز، بۆیە ڕنێریا ناچار نابێت کە دژمان بوەستێتەوە. لە هەمان کاتدا پێش دەڵێت کە ئێمە هەردووکمان لەژێر سێبەری پیاو بووین، چۆن ڕازی دەبی کە ئێستاش ڕنێریا ببێت بە سەرکردەمان؟ بەڵام لەوێ ڕێنیس پێی دەڵێت، ئایا خۆت ئەگەر دەرفەتت بۆ بڕەخسێت ئایا حەز ناکەیت بچیت بۆ سەر تەختی پاشایەتی؟ ئێمند و کریستن کۆڵ دەبینن کاتێک ئۆتۆ هایتاوەر لەگەڵ میساریا کۆبوونەوەیان هەیە، لەوێ ئۆتۆ هایتاوەر تێدەگا کە میساریا کەسێک نییە کە بە هەند وەرنەگیرێ، بەتایبەت کە نهێنی پاشا دەزانێت لە کاتێکدا نهێنیەکە نەچۆتە دەرەوە، هەر بۆیەشە رێکەوتنی لەگەڵ دەکا، رێکەوتەکەش ئەوەیە کە منداڵەکان رزگار بکرێن، ئەو منداڵانەی کە شەڕیان دەکرد. هۆکاری ئەوەش کە میساریا داوای ئەوە دەکات لەبەر ئەوەی حەزی منداڵی خۆی جێبەجێ دەکا، پێشتر زانیبوومان کە میساریا پێشتر چەند جارێک فرۆشراوە و چەندان تەعزیبی دراوە بەتایبەت بە منداڵی، هەر بۆیەشە داوا دەکا کە ئەمە بوەستێنرێت، ئۆتۆش بەڵێنی پێدەدات کاتێک ئێگۆن دەبێت بە پاشا ئەم بەڵێنەی بێنێتە جێ و ئەوە لەبیر نەکات. لە بەرامبەریشدا میساریا شوێنی ئێگۆنی پێ دەڵێ، دەبینین ئێگۆن لە شوێنێکە کە هیچ تەوەقوعی ناکرێ کە ئێگۆن لەوێ بێ ئەویش پەرستگایەکە، لەوێ ئێریک و ئاریک دەیاندۆزنەوە، لەوێشەوە دەبێت بە شەڕی هەریەکە لە ئاریک هەروەها کریستن کۆڵ. لەلایەشتریش ئێگۆن ڕازی نابێ کە لەلایەن ئەیموندەوە ببردرێتەوە تەنانەت شەڕی لەگەڵ دەکا، ئەمەش لە کتێبەکە ڕوونادات بەڵکو لە کتێبەکە دەڵێن ئێگۆن بە ڕووتی لە فلیبۆتم دۆزرایەوە، و هیچ شەڕیش لە نێوان کریستن کۆڵ و ئاریک و ئەوانە ڕووی نەدا. هەر لەوێش دەبینی کە ئێریک هەڵدەگەڕێتەوە هەم لەوەی کە پێشتر بڕیاری داوە بۆ ئۆتۆ هایتاوەری بکات کە ئێگۆنی بۆ بدۆزێتەوە، هەمیش ئەوەی کە لایەنگری جل سەوزەکان بێ، بۆیە دواتریش دەبینین کە یارمەتی ڕینیس دەدات کە لەو شوێنە هەڵبێت. لەوێ تێدەگەین کە دەستی ئەلیسێنت گەورەترە، ئەلیسێنت چەکێکی بەهێزتری لەدەستە، ئەمەش کاتێک ئێگۆن ئێستا کەوتۆتە دەست ئەو. لەوێش کێشەی نێوان ئۆتۆ و ئەلیسێنت زیاتر ڕوون دەبێتەوە و زیاتر پەرە دەسەنێت لەسەر ڕێنێریا و لەسەر بابەتی ئەوەی کە ئایا ڕێنێریا بکوژن یاخود نا. لەوێ تێدەگەین کە دڵیان هەرگیز یەک نەبووە، زیاتر ئەلیسێنت وەکو یارییەک بەکارهاتووە لەلایەن ئۆتۆوە. ئەوەش کە ئەلیسێنت ئەوەندە سوورە لەسەر ئەوەی کە ڕێنێریا بە زیندوویی بمێنێتەوە گومان لای ئۆتۆ دروست دەکات ئایا ئەمە حەزی پاشایە یاخود ئەمە حەزی ئەلیسێنت خۆیەتی لەبەر ئەوەی پێشتر ئەو و ڕێنێریا هاوڕێ بوون. هەر لەوێش ئەلیسن چەند داواکارییەک دەکات، یەکێک لەوانە ئەوەیە کە کریستن کۆڵ ببێت بە سەرکردەی پاسەوانی شاهانە، داوا دەکات هەر بەیانییەکەی ئاشکرا بکرێت کە پاشا مردووە و هەروەها ئێگۆن لەبەرچاوی خەڵک ببێت بە پاشای داهاتوو، لە هەمان کاتدا تاجی ئێگۆنی داگیرکەر بدرێت بەو، لە هەمان کات شمشێری دارک سستەریش کە هەر هی ئیگۆنی داگیرکەر بوو بدرێت بە ئێگۆنی دووەم. کاتێک لاری سترۆنگ شاژن دەبینێ شتێکی زۆر نامۆمان بۆ دەردەکەوێت لەبارەی لاری سترۆنگەوە کە حەزێکی زۆر سەیر و نامۆی هەیە لە بەرامبەر ئەوەی کە زانیاریەکان بە ئەلیسنت هایتاوەر دەدات. هەر لەوێش باسی ئەوە دەکەن کە چەند سیخوڕێک لەناو کۆشکەکەدا هەن و ئۆتۆ ئاگاداری ئەو سیخوڕانەیە و لە هەمان کاتدا بەکاریان دێنێت بۆیەشە لاری سترۆنگ دەڵێت دەبێ ئەو درومانکەرە لەناو ببەین ئەو درومانکەرەش لەوانەیە مەبەستی میساریا بێت کە دواتر دەبینین چۆن لەناوی دەبات و دڵنیانین لەناو چووە یاخود نا بەڵام پێدەچێت مەبەستی ئەو بێت، بەڵام لەناوبردنی ئەو باجێکی مەزنتری دەبێت. کاتێک ڕێنیس لەناو بیرکردنەوەدایە ئایا لایەنگری کامە بکات، لەوێ ئێریک دێتە ژوورەوە و ڕێنیس ڕزگار دەکات، بەیەکەوە لە کۆشکە دەچنە دەرەوە. لەوێ ئەگەر هەستتان کردبێت دەبینن جانتایەکی پێیە، جا ئەوەی تا لێتان نەبێت بە spoil ناڵێم جانتاکە چی تێدایە، بەڵام لە ئەڵقەی داهاتوو دەزانین کە جانتاکە شتێکی چەند گرنگی تێدایە و ئەوانەش کە trailer ەکەیان بینیوە لەوانەیە تا ئاستێک زانیبێتیان کە ئەو جانتایە چی تێدایە. هەر لەناو کۆشکەش دەبینی کە کازوەل کوژراوە، ئەمەش وەکو عیبرەتێک بۆ ئەوانەی کە لەوانەیە دژی سەوزەکان هەڵبستنەوە. دەبینی هەریەکە لە ئێریک هەروەها ڕێینیس بە هەمان ئەو ڕێگایەدا دەڕۆن کە پێشتر ڕنێریا و دیمن لە ئەڵقەی دووپەیدا ڕۆیشتن. دەشیانەوێت لەم ڕێگایەوە بڕۆن بۆ بلاکواتەر بەی کە کەنار دەریایەکە، لەوێش بچن بۆ دراگۆنستۆن. دواتر بۆمان ڕوون دەبێتەوە کە لەوانەیە دورمانکەرەکە مەبەستی میساریا بێت کاتێک دەبینین لاری سترۆنگ ماڵی میساریا ئاگر تێبەرداوە، بە ئەگەرێکی زۆرەوە ئەمەش لەلایەن ئەوانە کراوە کە پێشتر لاری سترۆنگ زمانیانی بڕی، ئەوە بوو هەر ئەوانیشی نارد کاتێک باوک و برای ئەویان لە هارنهۆڵ کوشت، جا نازانین ئایا لێرە میساریا مردووە یاخود نا بەڵام لە کتێبەکە بەم جۆرە نەمردووە. ڕێنیس و ئێریک دەکەون ناو قەرەباڵغیەکی زۆرەوە کە ئەو قەرەباڵغیە دەچێت بۆ دراگۆن پیت، هەرچەندە ئەوکات خەڵکەکە نازانن بۆچیە بەڵام دواتر تێدەگەن کە لەوێ پاشای نوێ دیاری دەکرێ و باس لەوە دەکرێت کە پاشای تر مردووە، هەر بۆیەشە لەبەر ئەوەی کە لەناو قەرەباغەکە دەڕۆن هەریەکە لە ڕێنیس و ئێرێک لێک جیا دەبنەوە. لەناو گالیسکەکە ئێگۆن دەبینی کە هێشتا نایەوێت ببێت بە پاشا، گومانی لە قسەکانی دایکی هەیە کە ئەوی خۆش بوێت یاخود ئەوەی کە پێشتر پاشا گوتبێتی کە ئەوی مەبەست بووە بکرێت بە پاشا و بە شوێنگرەوەی ئەو. تەنانەت دەڵێ باوکم 20 ساڵی لە پێش بوو و ئەوەی پێنەگوتم چۆن لە کۆتا ساتەکاندا ئەمە دەڵێت، بەڵام کاتێک خەنجەری کاتسپاو کە خەنجەرێکی لە ئاسنی ڤەلاریۆن دروستکراوە پێی دەدرێ، بە جۆرێک دەتوانم بڵێن تا ئاستێک قەناعەتی دێ و تا ئاستێک ڕازی دەبێت کە ببێت بە پاشا. هەر لەوێش کاتێک ئەلیسێنت پێی دەڵێ ئۆتۆی باوکم داواکاریەک لێ دەکا کە ئەو کاتێ بوویت بە پاشا ڕنێریا بکوژیت داوای لێ دەکا کە بەم پێشنیارەی ئۆتۆ ڕازی نەبێ بەڵام لەوێ ئێگۆنی دووەم وەڵامی ناداتەوە جا دەکرێ ئەمە گرفتێکی گەورە دروست بکا بە تایبەت لەوانەیە ئێگۆن کەسێکی سەرشێتانە بێت لەوانەیە لە داهاتوودا بەو بڕیارە و بەو پێشنیارەی ئۆتۆ ڕازی بێت. لەناو حەشامەتێکی زۆری خەڵک کە کۆکراونەتەوە ئۆتۆ ڕادەگەینێ کە پاشا مردووە، لە هەمان کاتدا ڕایدەگەینێ کە پاشا دوای خۆی بڕیار داوە کە کوڕەکەی ئێگۆن بکرێت بە شوێنگرەوەی خۆی. لەوێ تێدەگەین کە خەڵک چەندە زوو ڕایان دەگۆڕێ، بەتایبەت کە شتێک دەبێت کە زیاتر بە حەزی ئەوانە، پێشتر زانیومان کە خەڵکی ئاسایی نەیاندەویست کە ئافرەتێک ببێت بە شوێنگرەوەی پاشا و ببێت بە پاشای شانشینەکە، هەر بۆیەشە هەرچەندە باسی ئەوە دەکرێت کە پاشا مردووە و هەرچەندە بڕیارێک پیشان دەدرێت کە پێشتر نەزانراوە، بەڵام هەر زوو دەگۆڕێن و هەر زوو بەلایانەوە خۆش دەبێت کە ئێگۆن کراوە بە شوێنگرەوەی پاشا. ئاهەنگێکی تاجەسەرنانی زۆر جوان پیشان دەدرێت کە لە ڕووی سینەماتۆگرافی و لە ڕووی دەرهێنان و هەموو بابەتێکەوە زۆر جوانە، بەڵام جیاوازییەک هەیە لە نێوان ئەوەی کتێبەکە و ئەوەی ناو زنجیرەکە، لە کتێبەکە باس لەوە دەکرێت کە ئەژدیهای سەنفایەر کە ئەژدیهای ئێگۆنی دووەمە، لەوێ پیشان درابوو و ئێگۆن کاتێک تاجەکەی لەسەر نرا سواری بوو و سێ جار بە دەوری خەڵکەکەدا سوڕایەوە، بەڵام لێرە ئەم ئەژدیهایە پیشان نادا، بە پێچەوانەوە لە کۆتاییدا ئەژدیهایەکی جیاوازتر بەدەر دەکەوێت کە دواتر دێینە سەری. بەڵام لێرە دەبینین کە هاتنە ژوورەوەکە زۆر زۆر ناوازەیە، بە گشتی لەم زنجیرەیە بینیومانە کە هاتنە ژوورەوەکان زۆر زۆر ناوازە و جوانن، ئەوە بوو کە پێشتریش بینیمان کاتێک پاشاکە هاتە ژوورەوە چەندە سامی هەبوو لە کاتێکدا کە پاشا نەخۆشیش بوو، لێرەش بە هەمان شێوە کە دەبینین ئەو هێشتا دوودڵە، هێشتا دڵنیا نییە لەوەی پاشایەکی سەرکەوتوو بێت یاخود ئەو ببێت بە پاشا، بەڵام لە ڕێی جوان دەرهێنانی لە هەمان کاتدا نەبوونی مۆسیقا و گرنگیدان بە دەنگی سروشتی، پێم وایە scene ەکە کاریگەریی زیاتری هەبووە. هەر لەوێش دەبینرێت کە نیشانەی سەر ئاڵای تارگەریانەکان لە جیاتی سوور، کە پێشتر بینیمان ئاڵاکە ڕەش بوو و ناوەوەش ئەژدیهاکە سوور بوو، ئێستا ئاڵاکە ڕەشە و ئەژدیهای ناویشی زێڕییە. ئەمەش نیشانەی ئەوەیە کە دوای ئەوەی ئێگۆن دەبێت بە پاشا لە کتێبەکەش باسی لێوە دەکا، عەلەمەکە و نیشانەکە دەگۆڕێ بۆ ڕەنگی زێڕی، ئەمەش وەکو نیشانەیەکە بۆ ئەژدیهای سەنفایەر کە ئەژدیهای پاشا خۆیەتی. هەر لەوێش کریستن کۆل کە ڕێک هاوشێوەی کتێبەکەیە تاجی پاشایەتی لەسەری ئێگۆنی دووەم دەکات، ئەو تاجەی کە پێشتر لە ئێگۆنی داگیرکەر مابۆوە. لە کتێبەکە باس لەوە دەکات کە تاجی ئێگۆنی داگیرکەر لە جۆرە مادەیەک دروستکراوە، هەندێک دەڵێن کە لە ئاسنی ڤەلێریا، هەندێکیش دەڵێن لە ئاسنی ئاساییە و باس لەوە دەکەن کە پڕ بووە لە گەوهەر، بەڵام لێرە دەبینین کە گەوهەرەکان نەماون و تەنها ئاسنەکە ماوە. لەگەڵ ئەوەشدا لە ڕێی سینەماتۆگرافی و دەرهێنانە جوانەکەوە زیاتر scene ەکە سەرسامکەرتر دەبێ. کاتێکیش دەبینی کە ئێگۆن هێشتا قەناعەتی نەهاتووە، کاتێک سەیری خەڵکە دەکا و خەڵکەکە هاوار دەکەن و خەڵکەکە هانی دەدەن، لەوێ هەست پێ دەکەن کە تەواو قەناعەتی دێ و زیاتر دڵخۆش دەبێ، وەک ئەو وایە کە تەواو ڕازی بێ کە ئەوەی بووە بە پاشا. ئەو scene ەی دواتر ڕوودەدات هیچی لە کتێبەکە نییە و ئەوە هیچ ڕوونادات. ئەو بینیمان پێشتر ڕێنیس کاتێک هاتە ناو قەرەباغیەکە خۆی دزیەوە دیارە چووە لە خوارەوە لە dragon pit ئەژدیهای خۆی ڕزگار کردووە کە بریتیە لە مەیلیس لەوێ یەکسەر لە ژێر بانەکە هەڵدەستن و قەرەباغیەکی زۆر لەو ناوچەیە دروست دەکەن تەنانەت لە کۆتاییدا هێرش دەکەنە سەر پاشاش بەڵام هەر لەوێ دەبینی ئەلیسێنت دێتە پێش ئێگۆن و هەوڵ دەدا کە بیپارێزێ هەرچەندە ئەمە هیچ سوودێکی نابێت بەتایبەت بۆ ئاگری ئەژدیها بەڵام ئەوەیە کە دەبینین ئەژدیهاکە ئاگر دەرناکات جا هەرچەندە من خۆم حەزم دەکرد کە وا بکات و بیانسوتێنێت، بەڵام خۆم 100% دڵنیا بووم کە ئەمە ڕوونادا، هەرچەندە ڕووداوەکانی جیهانی گەیم ئۆف ثرۆنزی زۆر پێشبینی نەکراون، بەڵام ئەمە شتێک دەبوو کە وەک ئەوە وایە تەواو کۆتایی بە زنجیرەکە بێت، هەر بۆیەشە دڵنیابووم کە ئەمە ڕوونادات. بەڵام ئەگەر reason ێک و مەعقولیەک بەوە بدەین بۆچی ڕێنیس ئەوانی نەسوتاند و هەر لەوێ جەنگەکەی کۆتایی پێ نەهێنا، یەکێک لەوانە ئەوەیە کە ڕێنیس بۆ یەکەم جار لە ژیانی خۆی بڕیاریی تایبەت بە خۆی دا، بە ئازادی بڕیاری دا و پیشانیشی دا کە ئەگەر ئەو ببێت بە شاژن چۆن بڕیارەکانی خۆی دەدات و چۆن بەوەی کە لێیان خۆش دەبێت و لە هەمان کاتدا یەکسانی دەپارێزێت لە نێوان هەمووان چۆن دەکرێت ببێت بە شاژنێکی سەرکەوتوو. هۆکاری دووەمیش ئەوەیە کە هەریەکە لە ڕێنیس هەروەها ئەژدیهاکەشی کە مەیلیسە، هەردووکیان دایکن، هەم ئەژدیهاکە چەندان فەرخە ئەژدیهای تری هەن، هەمیش ڕێنیس بە خۆی پێشتر منداڵی هەبوو و ڕاستە منداڵەکانی وا پێدەچێت مردبن بەڵام دەزانین کە یەکێکیان نەمردووە، جا لەبەر ئەوەی هەردووکیان هەستی دایکایەتیان هەیە. هەر بۆیەشە کاتێک ئەلیسێنت دێتە پێش ئێگۆن نایانەوێت کە بیسوتێنن لەبەر ئەوەی کە نایانەوێت ئەو دایکە بکوژن. لەوێش هەریەکە لە مێلیس و ڕێنیس دەفڕن و ئازاد دەبن، بەڵام لەولاوە دەبینین کە ئەلیسێنت و ئێگۆن دەکەونە ناو تاریکیی شاشەکەوە. ئەمەش وەک ئەوەیە کە پیشانی بدات لە کۆتاییدا ڕێنیس لەوەی کە لە ناخیدا بوو ڕزگاری بوو و بوو بە کەسێکی سەربەخۆ، بەڵام ئەلیسێنت زیاتر کەوتە ناو تاریکییەوە، زیاتر کەوتە ناو زیندانێکەوە. بەم شێوەیە ئەڵقەیەکی تری سەرسامکەری زنجیرەکە تەواو بوو. دوایین ئەڵقەمان ماوە کە ئەڵقەی دەیەمە، بەم شێوەیە وەرزی یەکەم کۆتایی پێدێ. هەرچەندە لەو ئەڵقەیە کە ئەڵقەی نۆیەم بوو سەمای ئەژدیهاکان دەستی پێکرد، بەڵام یەکەم ڕووداوی سەما کە ئەژدیهاکان بەرامبەر یەکتر بن لە ئەڵقەی دەیەم دەبینین. تا spoil نەبێت ناڵێم چی ڕوودەدات، بەڵام بە دڵنیایەوە ئەڵقەیەکی ناوازە چاوەڕێمانە و دەبێت بە کۆتاییەکی هەرە نایاب و تایبەت بۆ کۆتایی وەرزی یەکەم. ئەوەش کە ئەڵقەی نۆیەم تەرکیزی تەواوی لەسەر سەوزەکان بوو و هیچ لای ڕنێریا ئەوانی پیشان نەدا، هەم بڕیارێکی بوێرانە بوو کە تەنیا تەرکیز بخەیە سەر ئەوان، هەمیش زۆر جوان بوو کە بە دیاریکراوی پلانەکانی ئەوانی زیاتر پیشان دا و پیشانی دا کە چۆن بە تەواوی بەرەو خراپی دەچن. هەر بۆیەشە من پێم وایە ئەم ئەڵقەیە شایانی نۆ لە دەیە، ئەڵقەیەکی دڵخۆشکەر بوو، ئەڵقەیەک بوو کە شایەن بە ئەڵقە نۆیەکان بوو کە ئەڵقەی نۆیەم لە جیهانی Game of Thrones عادەتەن ئەڵقەی بەهێزن، ئەمەشیان بە هەمان شێوە ئەڵقەیەکی زۆر بەهێز بوو. هیوادارم ئەڵقەی دەیەم و کۆتاییش بە هەمان شێوەی ئەڵقەکانی ڕابردوو بەهێز بێت. من ئوسامە ئەحمەدم سوپاس.